خۆشەویستان و ئازیزان، ئەو کاتەتان باش. مامۆستا ڕێبازم، ئەمڕۆش لە بەرنامەی پەروەردەی تەندروستی پێتان شاد بوومەوە کە باس لە بابەتێکی گرنگی تەندروستی دەکەین، ئەویش پاک و خاوێنییە. پاک و خاوێنی پێویستیەکی بنچینەیی ژیانە و یارمەتیدەرە بۆ تەندروستی منداڵ. بۆیە ئەمڕۆ باس لەو بابەتە دەکەین بە میوانداری دکتۆر محەمەد حەسەن، پسپۆڕی نەخۆشیەکان و گەشەی منداڵان. بەخێر بێی دکتۆر. زۆر سوپاس مامۆستا. بەخێر بێی سەرچاو. با بزانین گرنگی پاکوخاوێنی بۆ منداڵان چییە؟ زۆر سوپاس. ڕاستی دەکرێ بڵێم پاکوخاوێنی جیاکەرەوەیەکی سەرەکییە لە نێوانی تەندروستی و یان ساغی جەستە لەگەڵ توشبوون بە نەخۆشی. هەر کاتێک کە پاکوخاوێنی بۆ منداڵ فەراهەم کرا وەکو قەڵغانێکی وایە کە پارێزەرێکی بەهێزە تاوەکو منداڵەکە دوورکەوێتەوە لە نەخۆشی بەگشتی لە هەموو جۆرە نەخۆشیەک بێجگە لەوەی کە پاکوخاوێنی سیمایەکی جوان و بۆنی خۆش و هەست بە ئاسوودەی و گۆڕانکاریە جەستەیەکان و تەنانەت خەوی قوڵ و گەشەی باش و ئەوانە هەمووی بۆ منداڵدا فراهەم دەکات لە هەمان کاتدا پارێزەرێکی زۆر باشە بۆی کە منداڵەکە دوورکەوێتەوە لە نەخۆشی کەواتە پاک و خاوێنی دەکرێ بڵێم خۆراکی منداڵە چۆن خۆراک پێویستە بایەخی پێ بدرێت بە هەمان شێوە پێویستە پاکخاوێنی بایەخی تەواو تەواوی پێ بدرێت هەر لە هەموو شتێکەوە بۆ کە دەڵێن خۆراک پێویستە پاکخاوێن بێ کە دەڵێن پەیوەستن بەیەکەوە. هەر نەک پەیوەستن تەواوکەر یەکترن بەبێ یەکتر نابێ. بەڕاستی خۆراک کە بۆ نمونە خۆراکەکە ئەگەر پاکوخاوێنی تەواو تەواوی تێدا بەرجەستە نەبێت کەواتە منداڵەکە هۆکارێکی بۆ دێنی کە ڕاستەوخۆ تووشی نەخۆشی بکات، واتە تەندروستی منداڵەکە دەکەوێتە مەترسیەوە لە کاتێکدا کە پاکوخاوێنی بە تەواوی لە هەموو لایەنەکانەوە فەراهەم نەکرا. بۆیە پێویستە لە هەر شتێک کە منداڵەکە تێدا دەمێنێتەوە، بۆ نمونە لە ژووری نووستنە، لە خۆراکە، لە جلوبەرگە، لە جەستەیە، لە نینۆکە، لە هەموو شوێنەکانی مانەوەی منداڵ و هەڵسوکەوتی منداڵ و ژیانی منداڵ پێویستە پاکوخاوێنی بە تەواوی بکرێتە بنەمایەکی سەرەکی تەنیا بۆ ئەوی کەوا منداڵەکە یەکەم خاڵ لە نەخۆشی پارێزراو بێت. شوشتنی منداڵ دکتۆر ئەوەش گرنگە؟ ئەوجا با بێمە سەر شوشتنی منداڵ. لێرەوە داوا لە دایکان دەکەم تکایە منداڵێک کە لەدایک دەبێ، منداڵ لەدایک بوو، باشە تازە لەدایک بوو، پێویستە دوای ئەوەی کە منداڵ ناوکی بەردەدات، ناوکی بەردە پێویستە ڕۆژانە جارێک بشۆردرێ بە تایبەتی لە کاتی گەرمادا. ئەوە پێویستە؟ ئەوە زانستیە، زانستی سەلمێنراوە پێویستە کە منداڵ هەموو ڕۆژ جارێک بشۆردرێت. بەداخەوە زۆر جار هەیە دایک دێ دەڵێ منداڵەکەی تەمەنی 2 مانگە 2 جار شوشتوێتی. دڵی نایە دکتۆر. ئەوە بەڕاستی کارەساتە بەرامبەر منداڵ ئەنجام دەدرێت، دڵی نایە. لەبەرچی؟ وەڵا دەڵێ منداڵەکە نەخۆش دەبێ، بەڵام کە نایشوات هەموو ڕۆژ نەخۆشە. ئێ باشە تۆ نەتشوت هەموو ڕۆژ نەخۆشە، کەواتە هۆکارەکەی ئەوەیە کە نایشۆی. بۆیە لە ڕووی زانستیەوە پێویستە منداڵ بە تایبەتی سەرەتای تەمەن، لەبەرەوەی کە دایکان گوێ زۆر بەوە دەدەن کە گوایە منداڵەکان لاوازە و منداڵەکان توانای نییە و یان منداڵەکان تووشی گریان دەبێت یان تووشی نەخۆشی دەبێت، سەرمای دەبێت. ئەو مەترسیە گەورەکەی لە کوردەواری بەڕاستی منداڵەکە سەرمای دەبێت نایشوە. هەر دایک و باوکێک، هەر دایک و باوکێک کەچی هەر نەخۆشیشە. بەڵێ؟ دەرم کەچی هەر نەخۆشیشە. هەر نەخۆشە، لەبەرەوەی نایشوە. بەڵێ. هەر کاتێک ئەوجا کە پێشی دەڵێ دەبێ بیشۆی، دەڵێ هەفتەی ڕابردوو شردم نەخۆش بوو. هەر بەخۆی ماچەکە نەشردووە، کەواتە هەر مەترسیەکە بۆ دروست کردووە. بەڕاستی داوا لە هەموو دایکان دەکەم هەر کاتێک کە منداڵ بە تایبەتی تازە لەدایک بوو، بۆیە تازە لەدایک بووی زۆر باز دەکەم، لەبەرەوەی کارەساتە زۆر زۆر سەیر شت دەبینم بەڕاستی. دێت و هەیە مانگێکە منداڵ نەشردووە، مانگێک. ئەوجا لەگەڵ ئەوەش کە ناشووە جۆرەها مادەی لێدا، زەیتی زەیتون و ڕۆن و بۆدرە و شتی کوردەواری و ئەوانە هەموو هەر جەستەی چەور چەورە. باشە، جلوبەرگ ئەوە ناوەندێکە بۆی کەوا ئەو منداڵە جۆرەها میکرۆب لەسەری خڕ ببێتەوە. جلوبەرگ و پێخەفیشی ئەوە گرنگە بشۆردرێ و پاک و خاوێن ئەوە لەوە گرنگترە. لەبەرەوەی ئەگەر منداڵەکە بۆ نمونە لە شوێنێک خەوت خاوێن نەبوو یان هەر جۆرە پیسێکی تێدا بوو، ئەگەری کۆبوونەوەی میکرۆب زۆر زیاد دەکات. ئەو ئەگەری کۆبوونەوەیە دەبێتەوەی کە منداڵەکە تووشی نەخۆشی بێت. بۆیە پێویستە لە دەگوازرێنەوە هاویناندا بۆ نەخۆشی میکرۆبەکان؟ میکرۆب بەڵێ، سەرچاوەی نەخۆشی میکرۆبە. ئەوجا میکرۆبەکە ڤایرۆسە، بەکتریایە، مشەخۆری دیکەیە، کەڕووە، هەر جۆرێک بێت، ئەوە لە ئەنجامی بەڕاستی گوێ پێنەدان بە پاکوخاوێنی بڵاو دەبێتەوە. پێویستە منداڵ لە هاویناندا هەموو ڕۆژ جارێک بشۆرێ، ئەگە بیکەوێت دوو جاریش کێشەمان نیە. وە یەک خاڵی دیکەی گرنگ هەیە لە پاکوخاوێنی، زۆر جار دایک و باوک لەوە دەترسن شەوان منداڵەکانیان بشۆن. ئەوە گوایە بەداخەوە جندۆکە تووشی دەبێت یان ئەو هەیە لە گەرما و ئەگەر منداڵەکە بشۆرێت تووشی شتێک دەبێت ئەوە نە لە ڕووی زانستیەوە نە لە ڕووی ئاینیەوە هیچ بنەمایەکی نییە. شەوان درەنگیان پێ باش نییە. شەوان پێویستە زۆر باشە منداڵ ئەگەر شەوان بشۆرێت خەوی قوڵ دەبێت لەبەرئەوەی هەست بە ئارامی دەکات جەستەی شی دەبێتەوە جەستەی دەکەوێتە بارێکی زۆر گونجاو و خاوبوونەوە و یارمەتی ڕژاندنی هۆرمۆن دەدات بۆی کەوا خەوی منداڵەکە ڕێک بخرێت بۆیە پێویستە هەوڵ بدرێت منداڵ شەوان بشۆرێت تەنانەت ئەگەر ئەگەر سەرما بێ شتێکی زۆر ئاساییە ژوورەکە گەرم دەکەی گەرماوەکە گەرم دەکەی ماڵەکە گەرمە هیچ مەترسێک دروست ناکات و هاوینانیش هیچ کێشەیەک نییە ئەوەی فێنککەرەوەیە دەتوانی کە پێش ئەوەی کە منداڵەکە بشۆری بیکوژێنەوە کەش و هەوایەکی گونجاو بۆ منداڵەکە دابین بکەی بۆی کەوا منداڵەکە تووشی ئەو ترسە نەبێت کە دایک دەڵێ منداڵەکەم نەخۆش دەبێت بۆیە بەڕاستی جیاکەرەوەی تەندروستیی باش جیاکەرەوە یاخود ڕێگری لە توشبوون بە نەخۆشی منداڵان بریتە لە پاکخاوێنی دەست شوشتن زۆر زۆر گرنگە دەست شوشتن پێش خواردن دوای خواردن پێش چوونە سەراو دوای چوونە سەراو کاتی کۆرۆنادا و پێش بچێت سەراو دەستت بشۆی ئەوە زۆر گرنگە پێش بچێت سەراو دەستت بشۆ کارێکی زۆر زۆر گرنگە زۆر چاکە بۆ هەموو شتێک پێویستە بەڕاستی پاک و خاوێنی خاڵی یەکەم بێت واتە سنگەرێکت داناوە ئەو سنگەرە دەبێت زۆر زۆر بەهێز بێ بۆی کەوا منداڵەکەت تووشی نەخۆشی نەبێت. لە قسەکانت باسی شوێنی مانەوەشت کرد ئەگەر بە کورتی باسی شوێنی مانەوەش بکەیت شوێنی مانەوە ژوور ژووری منداڵ پێویستە بشۆررێت بە تایبەتی هاوینان ناکرێت تۆ کۆمبارێکت ڕاخستووە شەش مانگ جارێک هەڵی نەگری و ئاوی پێ نەکەوێت بەڕاستی ئەوە زۆر خراپە لەبەرەوەی ئەگەری توشببوونی منداڵ بە نەخۆشی لە ڕێگەی بڵاوبوونەوەی میکرۆب و ڤایرۆسەوە زیاد دەکات بۆیە پێویستە ژووری منداڵ بشۆرێت شوێنی منداڵ بشۆرێت پێخەف و سەرین و دۆشەک و بەرگە دۆشەک ئەوانەی هەموو بە تەواوی ئێستا جلشۆر هەیە جلشۆر نە بەدەستانێکی باشە نەهێندە ماندووبووین تێدا جلشۆرە بەس ئەوەندەیە ئەگە وشکی نەکاتەوە دەیبانە لەسەربان هەڵدەخات و تاو زۆر ئەوە هەر زۆر زۆر ئاسانە ئاسانەکەی بەڕاستی دەکرێ بڵێم هیچ کێشە و گرفتێکی نییە و تێچووشی کەمە تێچووشی ئەوەندە نییە بڵێ وەڵی پێم ناشۆرێت تایت زۆر کەمی دەوێت وابزانم جلشۆر ئەوەندە زۆری ناوێت کە نەتوانین جێبەجێ بکەین. تەواو. کەواتە پاکوخاوێنی بە هەموو بەشەکانیەوە کاریگەری لەسەر تەندروستیەکی باشی منداڵ وتم دەبێ. سەنگەری پێشەوەیە. سەنگەری پێشەوەیە. ئەوجا سەنگەری پێشەوە دەکرێ بڵێین بۆ پاراستن لە نەخۆشی نەک بۆ پاراستن لە موشەک. زۆر زۆر سوپاس بۆ ڕێنماییەکانت سەبارەت بە پاکوخاوێنی منداڵ کە لە زۆر ڕووەوە باست کرد. زۆر بەخێر بێی دکتۆر گیان. زۆر سوپاس. خۆشەویستان لێرەدا هاتینە کۆتایی بەرنامەکەمان تا بەرنامەیەکی تر لەسەر بابەتێکی دیکەی گرنگی تەندروستی منداڵ قسە دەکەین خواتان لەگەڵ.